وادەی بەڕێکەوتنی سەرۆکوەزیرانی عێراق بەرەو واشنتۆن نزیک بووەتەوە. گرنگترین بابەت کە چاوەڕوان دەکرێت زەیدی لەگەڵ بەرپرسانی باڵای ئەمریکا تاووتوێی بکات بریتییە لە چەکداماڵینی گرووپە هاوپەیمانەکانی ئێران لە عێراق. ئەوە کراوە بە مەرجی پاڵپشتیکردنی حکوومەت. بەڵام تا ئێستا جگە لە سەرایە سەلام، گرووپەکانی دیکە تەنها بە زارەکی ئامادەیی خۆیان بۆ چەکدانان پیشان داوە. فشاری حکومەتی عێراقی و بەتایبەتی زەیدی وای کردووە ناچاریان بکا چەک داماڵێنن، چونکم بە حەقەت ئەگەر چەک دانەماڵێنن هەم زەرەرمەندی عەسکەری دەبن، هەم زەرەرمەندی ئابووری دەبن، هەم مقاومەتیان زەعیف دەبێ بەرامبەر بەرامبەر حکومەتی عێراق. بەشێک لە گرووپە هاوپەیمانەکانی ئێران مەرجی چەکدانانیان گرێداوە بە کشانەوەی هێزەکانی ئەمریکا تا سی ئەیلولی ئەمساڵ، ئەو بیانۆیەشیان بەدەستەوە نامێنێ. چونکە بڕیارە ئەو بەروارە دوا وادە بێت بۆ کشانەوەی هێزەکانی هاوپەیمانیی نێودەوڵەتی لە تەواوی عێراق، بۆ ڕادەستکردنی چەکەکانیان حکومەتیش هەمان بەرواری وەک دوا مۆڵەت داوە بە گروپە هاوپەیمانەکانی ئێران. زەیدی تا ئێستا لە چوارچێوەیەکی تەکتیکیایە هەندێک گروپ لەوانە کە موقتەدا سەدر و هەندێک گروپی تر بە ناوە چەکیان داناوە، من ئەتوانم بیشوبهێنم بەو چەکدانانەی کە پەکەکە بە شێوەیەکی سومبولیک کردی. تا ئێستەش ئەو گروپانە کە بریتییە لە گروپەکانی حزبوڵا و سەید شوهەدا ڕژدن لەسەر ئەوەی کە ئەمێننەوە بەردەوام بن تا یەک سەربازی ئەمریکی لە عێراقا هەبێ. مەبەست لە چەکداماڵینی گروپە هاوپەیمانەکانی ئێران بریتییە لە ڕادەستکردنی درۆن و مووشەکی بالیستی کە لە شەڕی 12 ڕۆژە و دواتر لە شەڕی 40 ڕۆژەی دژ بە ئێران لە عێراقەوە بە مووشەک و درۆن وڵاتانی ناوچەکەیان دەکردە ئامانج. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکووک.